هۆنراوەی مامۆستا فایەق بێکەس. ئەم هۆنراوە پڕ لە واتایە لە ساڵەکانی 1943 نووسراوە. سەدەی بیستەمە، سەدەی بیستەمە کوردە غیرەتێ لە خەو ڕاپەڕە هەوڵێ هیممەتێ بەسیە نەزانی عیلم و سەنعەتێ سووکی هەتا کەی ناوێ حورمەتێ هۆش و بیرت بێ پیاوی ژیرت بێ لە جێی سەربەستی بۆچ زەنجیرت بێ نەما ئەو ڕۆژە تۆ بە ئاسانی بتوانی بژی بە شادومانی تۆ کە قەومێکی بێ پشتیوانی گەر تێنەکۆشی زۆر پەشیمانی هۆش و بیرت بێ پیاوی ژیرت بێ لە جێی سەربەستی بۆچ زەنجیرت بێ ڕۆژێ کارەبا و ڕادوێ بوخارە هەر قوەت و فەن ئەمڕۆ بەکارە گەلی دواکەوتوو بەشی جەخارە قوڕبەسەر ئەوەی پەست و هەژارە هۆش و بیرت بێ پیاوی ژیرت بێ لە جێی سەربەستی بۆچ زەنجیرت بێ لە ڕووی زەمینا نییە وەکوو تۆ قەومێکی دوودڵ وێڵ و ڕەنجەڕۆ کەڵکی چی ئەگرێ گریان و ڕۆڕۆ درەنگە هەستە بوو بە نیوەڕۆ هۆش و بیرت بێ پیاوی ژیرت بێ لە جێی سەربەستی بۆچ زەنجیرت بێ سەیری عالەم کە بۆ بەرزی ژیان خۆی هەڵکردووە هاتووەتە مەیدان لە ڕێی نیشتمان ئەبێتە قوربان بۆ سەرکەوتن و بۆ ناو و نیشان هۆش و بیرت بێ پیاوی ژیرت بێ لە جێی سەربەستی بۆچ زەنجیرت بێ سبەینێ کە جەنگ دامرکایەوە ئاگری هەرا و شەڕ کوژایەوە، هەر کەس حەقی خۆی پێ درایەوە، تۆ بە چ ڕوویەک دێیتە کایەوە؟ هۆش و بیرت بێ، پیاوی ژیرت بێ، لە جێی سەربەستی بۆچ زەنجیرت بێ؟ پێم بڵێ کوانێ وەتەن پەروەرت؟ کوا لاوی دانا و کوا منەوەرت؟ کوانێ دڵسۆز و کوانێ ڕەهبەرت؟ ناوی خۆت نەبەی ئەی خاک بە سەرت، هۆش و بیرت بێ، پیاوی ژیرت بێ لە جێی سەربەستی بۆچ زنجیرت بێ دەرمانی دەردی ئێمە خوێندنە ڕەوشتی پاک و خزمەت کردنە تۆی ناکۆکی زوو لابردنە ئەگینا بەشمان شەق و مردنە هۆش و بیرت بێ پیاوی ژیرت بێ لە جێی سەربەستی بۆچ زنجیرت بێ. سڵاو لە ڕۆحی پاکی.